لەم تەوەرەی بەیانیت باش کوردستاندا باس لە چەوری لەش دەکەین، لە چ کاتێکدا چەوری دەردەهێنرێت، لە چ کاتێکدا لە بەشێکی دیکەی جەستە دادەنرێتەوە؟ ئایا ئەو چەوری لە جەستەی کەسێک دەردەهێنرێت دەتوانرێت لە کەسێکی تردا بە مەبەستی جوانکاری، بە هەر مەبەستێکی تر بێت، بەکار بهێنرێتەوە؟ لە چ کاتێکدا و لە چ تەمەنێکدا تاک ناتوانێت ئەم چەوریە لە جەستەی دەربهێنێت، جا بە هەر مەبەستێک بێ؟ ئەنجامدانی ئەم نەشتەرگەریە پێویستی بە چ جۆرە بەنجێکە و چەندین پرسیاری دیکە. بێگومان من ئاراستەی دکتۆر شێنەر یاسینی دەکەم کە ڕاستەوخۆ لە سەدەوە میوانی ئێمەیە و هەروەها پسپۆری نەشتەرگەری جوانکاریە. دکتۆر، بەخێر بێی. زۆر سپاس. سپاس بۆی لەگەڵ ئێمە. زۆر سپاس بۆ ئێوەش. دکتۆر، بە گشتی با سەرەتا باسێک لە نەشتەرگەری دەرهێنانی چەوری بکەین. بەڵێ. نەشتەرگەری دەرهێنانی چەوری نەشتەرگەری تا ڕادەیەک تازەیە، ئەگەڕێتەوە مێژوەکەی بۆ 50 ساڵی پێشوو. ئەم نەشتەرگەریە ئەگەر ئیشەکە کەم بێت ئەتوانرێت لە ژێر بەنجی مەوزوعیا بکرێ، بەڵام ئەگەر ئیشەکە زۆر بێت ئەتوانێت بە بەنجی عام بیکات، ئەگەر نەخۆشەکە کێشێکی لەگەڵ بەنجەکەیان نەبێت. دەرێنانی چەورەکەش بەپێی ئەوەی کە زۆر کەس پرسیارەکە دکتۆر چەند کیلۆ دەرێنی، چەورێکە بە کیلۆ نییە، بە لیترە، چکۆکو شلە وایە، تۆ کە دەرێکی وەکو شلە دەرەکەوێت، بە لیترە. عادەتەن نەخۆش ئەتوانرێت تا نزیکەی 6 لیتریش لە جسمی بتوانرێت دەربێنێت. زیاتر زیانی پێدەگا. بەڵێ، بەس نەخۆشەکە ناکرێت لە ژێربەنجێکی مەوزوعی و وعیەکی تەواوی هەبێ بتوانێت بە بەنجی مەوزوعی بتوانێت ئەو ڕێژە زۆرە دەربێنی. بەڵام ئەگەر ڕێژەیەکی کەم بێ یە کێشێکی لە شوێنێکی بچووکیا هەیە، بەڵێ ئەکرێ ئەتوانرێت چۆرەکە دەربکرێ و یا ئەگەر چارەخوازەکە حەزکە ئەتوانێت بەکاریشی بێنێتەوە بۆ دانان بۆ شوێنی تر. وەکو باس لە بەکارهێنانەوەی ئەو چەوریە دەکەینەوە دکتۆر، بەڵام ئەم چەوریە لە چ بەشێکی جەستە دەتوانرێت دەربهێنرێت؟ ئەوەی لاوانەیە لای زۆرینەمان باو بێت تەنها مەنتیقەی ورگ بێ، لە بەشێکی تری جەستەی ئەمە ئەم چەوریە دەردەهێنرێت؟ بەڵێ، ئەو شوێنانەی تر بە عامەتەن لە هەموو شوێنێکی جسما دەریەت، بەس ئەوەی کە زۆر باوە یەکەم ورگە، دوای چێتە کەمەرەکان، بەشی پشتەوە، لە هەموو پشتەگرێتەوە، هەمووی چەوری دەرەکرێ. بەڵێ، ڕانێکێکی ترە لەو بەشانە، ژێر چەناگە، ژێر مل، باڵەکان، یعنی بە شێوەیەکی گشتی لە هەموو جەستەیە چەوری دەرەکرێت، کێشەی نییە. زۆر باشە. لە چ کاتێکدا تاک ناتوانێت ئەم چەوریە دەربهێنێت؟ ینی هیچ حاڵەتێکی تایبەت هەیە کە تاک نەتوانێت ئەم نەشتەرگەری ئەنجام بدات؟ نەخێر، ئەگەر کەسەکە بۆ نمونە خۆی هەستکا چەوریەکە لە بۆ نمونەوانی کە زیاتر لەو پرسیاری جەناب ڕوونکردنەوەی بۆ بکرێ، لە وریا هەستەکە ورگی گەورەیە، بەڵام بەشێک لەم چەوریە ئەکرێت لە ناو سکیا بێت، ینی لە ژێر پێستەکەیان نەبێت. ئەمە ئێمە عادەتەن بە پشکنینی سەرجی یا بە نمونە بە سۆنەر بۆمان دەرەکەوێت کە ئەستوری ئەم چەوریە لە ژێر پێستەکەیا چەندێکە، بەشێکشی لە ناو ورگەکە. ئەمە توانین بڵین ڕاکێشانی چەوری بۆ ناکرێت، چونکە ئیلا ئەگەر بتەوێت ئەمە ورگێکی تەختی هەبێت، ورگێکی با جوانی هەبێت، ئەکرێ وەکو تیم لەگەڵ نەشتەرگەرێکی گشتیە ناوسکی بکرێتەوە، چەورێکەش دەربکرێ و چەورێکی ناوسکیشی دەربکرێ و ئینجا چەوری ژێر پێستەکە و جوانکارەکەی بۆ بکرێت. زۆر چاکە. هەندێک جاریانی ئەم نەشتەرگەریە بمبەستی خۆ لاوازکردن بەکارهێنێت. ینی هەندێک جار هەیە کەسانێکان لە تەمەنی مناڵیشدا کێشەی قەڵەویان هەیە. لە چ تەمەنێکەوە یانی ڕێگە پێدراوە تاک بتوانێت ئەم نەشتەرگەریە بکات؟ وەکو تەمەن ئێمە توانین بۆ نمونە ینی هەموو تەمەنێک تەمەنێکی دیاریکراوی نییە. وەکو بەکارهێنانەوەکەی دواتر ئاماژەی پێین، بەس وەکو پرسیارەکەی بەڕێزێ هەموو تەمەنێک ئەتوانێت دەری بێنێ، ینی کێشەی نییە لە تەمەنێ بۆ تەمەنێکی تر. بەڵام ئەوی کە گرنگە یعنی کەسەکە ئەگەر چورێکە زۆر بێ تەمەنێکی گونجاوی هەبێ بتوانرێ بەنجی عام وەربگرێ وەکو بەنج. وەکو بەکارهێنانەوەش ئەگەر مناڵێکە بێ بۆ نمونە شوێن برینێکی هەبێ، بۆ جوانکردنی ئەو شوێنی برینی کێمەسکاری پێڵێن، بۆ جوانکردنی ئەو شوێنی برینی چورەکە توانێت دەربکرێ و دابنرێت. وەکو تەمەن تەمەنێکی دیاریکراوی نیە، لە هەموو تەمەنێکە ئەکرێ. کەواتە با بەگشتی باس لە دانانەوەی چەورێکە بکەین. بەڵێ. ئەو چەوریەی کە دەردەهێنرێت لە هەر بەشێکی جەستەدا بێت، لە چ بەشێکی تری جەستە دەتوانرێت دابنرێتەوە، لە چ بەشێکی تری جەستە ناتوانرێت سوودی لێ ببینێت؟ بە شێوەیەکی گشتی چەوری دانانەوە چۆن لە هەموو شوێنێک ئەتوانی دەرێکی، ئەتوانی بۆ هەموو شوێنێکیش داینی. ینی جاری وا هەیە زۆربەی ئەوەی لە بواری جوانکاریە بەکاریە بۆ شکڵکردنە، بۆ گەورەکردنی شوێنێکە، بۆ نمونە گەورەکردنی سنگت بێ، گەورەکردنی بەشەکانی تری جەستە بێ، بۆ دەموچاو بێت. لەگەڵیشا بۆ بواری جوانکاری وەکو جوانکردنی شوێنی برین، وەکو شوێن برینێک بە دەموچاوە بێ، بە جسمەوە بێ، سوتاویەکی پێوەیە، ئەم چوری ئەتوانرێ بەکاربێنرێ بۆ جوانکردنی شوێنەکە، نەک وەکو حەجمێ باتێ. لەبەرەوە جوابەکەەوە ینی بۆ. هەموو شوێنێکی جسم ئەتوانێت دابندرێتەوە. بۆ نمونە ئێمە ڕێکاری لوتیشی پێەکەین، بەرزکردنەوەی برۆی پێەکەین، بەرزکردنەوەی کوڵمی پێەکەین. بۆ لێو بەکاریە وەکو بەدیلێکی filler. بۆ ژێرچاوەتوانرێ بۆ ژێرچاو یەکێکە لەو شوێنانەی کە نەتیجەیەکی زۆر باشە. باشە دکتۆر ئەو پرسیارە ئەکرێت filler و بۆتۆکس باشترە بەکاری بێنم یان چەوری جەستەی خۆم؟ بە تەکیدی چەوری، چونکە چەوری مادەیەکی غێری جسمی خۆت نییە، جسمی خۆتە چەورێکە. دەرکەوتنی شوێنەکەشی بە شێوەیەکی سروشتیە، ینی شێوەکەی سروشتی دەرەکەوێت، بە شێوەیەکی over و غێر تەبیعی نییە، شێوەکەی وەکو تەبیعی دەرەکەوێت. ئەگەر کەسەکە حەزکات، ئەگەر بێوێ زیاتر بێ ئەتوانرێ بڕێکی زیاتری تێ بکرێت، بەڵام ئێمە وەکو پسپۆڕی خۆمان حەزمان لە شتێکی غێر تەبیعی نییە بە شێوەیەکی عام، حەزەکەین شکڵەکە یا جوانەکە جوانیەکی تەبیعی بێ. ئەو چەوریە لە داهاتوودا ناتوێتەوە بۆ نازانین filler هەندێک جار بۆ شەش مانگ هەندێک جار بۆ ساڵێ ئەمێنێتەوە ئەم چەوری کەی جەستەی خۆمانە لەگەڵ تێپەڕبوونی کات ناتوێتەوە لەو بەشەی جەستەمان کە دامان ناوەتەوە. شێوەیەکی گشتی لە شوێنێ بۆ شوێنێکی تر ئەگۆڕێ. باش. وەکو پرسیارەکەی بەڕێزت ئێمە گرنتی نەخۆشەکە ئەکەین کە شتەکە بە شێوەیەکی هەتا هەتایی ئەمێنێتەوە، بەڵام لە شوێن بۆ شوێنە گۆڕێ. بە شێوەیەکی زانستی ئەڵێ بۆ 5 ساڵ، بەڵام مەرج نییە بۆ 5 ساڵ بێ. ئەگەر ئەو چەوریە لە شوێنەکەی گەشەی کرد و خوێنی بۆ ڕۆشت و ژیایەوە بە شێوەیەکی هەتا هەتایی ئەمێنێتەوە. کەواتە ئەو شوێنانەی کە چەوری بۆ ماوەیەکی زۆر لێ ئەمێنێتەوە، ئەو بەشانی جەستە کە لێی نامێنێتەوە ماوەیەکی کەمتری هەیە بۆ مانەوە کوێن؟ ئەو شوێنانەی کە بە شێوەیەکی گشتی شلن، بۆ نمونە لە سنگە ڕێژەیەکی زۆر باشی مێنێتەوە، بۆ کاتێکی زۆریش ئەمێنێتەوە. لە بەشەکانی تری جەستەشا کە قەبارێکی گەورەی هەبێ ئەوانەش باش ئەمێنێتەوە، بەڵام لە دەم و چاوە ڕێژەیەکی کەمتر. بە شێوەیەکی گشتی ئەمە ینی گرنتیەکەین لە بینی 40 بۆ 50 لە جەلسەی یەکەمە بمێنێتەوە. شەرت نییە بە یەکجاریش وەکو ئەوە ویستم ئاماژەی پێ بم، ینی نەخۆشەکە کە داوای گواستنەوەی چەوری بکات بۆ نمونە بۆ دەم و چاوی ئەبێ ڕوونکردنەوەی تەواوی بۆ بکرێ. ئەگەری زۆر هەیە بە جار یەکەم ئەم چەوریە بەشێکی زۆری نەژی، چونکە تۆ وەکو زەرع وایە چۆن بۆ نمونە زەرعی قژەکەی چەند تاڵ بڕێین تۆ بەشێکی نەژی بەشێکی بژی، ئەمیش بامان شێوە بەشێک لەم چەوریە ناژی لەو شوێنەیە پێویستی بە جاری تر ئەبێت. ئێمە ئیرشاداتی عادەتەن نەخۆشەکانی خۆمانەکەین لە چوارمان بۆ شەشمان هەتا ساڵیش ئەم چەوریە گەشەکە ئەگەر چاوەڕێ بکە، چونکە خانەی دروستکەری چەوری تیا هەیە پێ stem cell، ئەم چەوریە لەو شوێنەیە گەشە ئەکا زینووە بێتەوە، بەڵام کاتی پێویستە ئەگەر چارەخوازەکە حەزکا چاوەڕێکە، ئەگەر بشێوێت ئەتوانێت جاری تر بیکات دووەم و سێمیش و کەسە بۆ چوار جاریش چەوریمان بۆ داناو بەس بۆ دەموچاویشی لە کەسێ بۆ کەسێکی تریش ئەگۆڕێ هەیە. مەناعەی جسمی بە جۆرێکە ئەو چەوریە ڕەفز ئەکاتەوە کەمی تیاژی هەشە بە جۆرێکی تر. بۆ filler یش بە هەمان شێوەیە هەستێرەکەی عینە quality filler بۆ کەسێکەکەی دوو ساڵیەتەوە بۆ لا سێرەکە هەر وەکو خۆی ماوەتەوە هەشە سێ مان و سێرەکە filler ەکەی توانەتەوە. باشە لەبەرەوە لەسەر کەسەکە کەوتووە. زۆر چاک. لەگەڵ شوێنەکەش. چارەخواز هەبووە چوار جار چەوری لە ڕوخساری داناوەتەوە. بەڵێ چارەخواز هەیە بتوانێت زیاتر لە جارێک چەوری جەستەی دەربهێنێت؟ دەربهێنێ. بەڵێ. بەڵێ بە شێوەیەکی باو کە چەورەکە دەریەت ئەوە نییە نەخۆشەکە ترسیاڵێ دکتۆر دروست ئەبێتەوە، یعنی تاکیید ئەم چەوریە قەت قەت وەکو خۆی دروست نابێتەوە، بەڵام ئەگەر نەخۆشەکە پارێزی لەگەڵا نەکاو ڕاضی لەگەڵا نەکاو بەشێکی ئەم چەوریە لە جسمیان دروست ئەبێتەوە. ئەو کاتە پرسیارەکەی تۆ ئەوەیە جارێکی تریش دەتوانێت دەری بێنێتەوە، کێشەی نییە، تۆ ئەمە چەوری چەند جار دروست بێتوانین دەری بێنێتەوە، بەس ئەوەنەی ئێمە بینی بێتمان هەر یەک جار چەوریەکە ئەگەر بە جوانی و بە مەزبوتی دەربێ جاری تری پێویست نابێت. زۆر چاکە. دەرهێنانی چەوری و دانانەوەی هیچ ماکێک لەسەر تەندروستی تاکەکە دروست دەکا؟ بۆ نمونە 6 لیتر وەکو تۆ باسێ کرد چەوری لە ورکی دەرهێنێ، هیچ ماکێکی هەیە لە داهاتووە؟ تەئکید یعنی بە شێوەیەکی عام یعنی تۆ سێرەکەی لە بواری طوبیە دەرزیەک بۆتۆکسێک هەر شتێ بکەی یعنی ماکی خراپی ئەگەری هەیە ڕووبە. بۆ نمونە چەند کەسمان بیستوە دەرزیەکی بۆ کراوە ئەمری خوای کردووە، ئەنی خۆ دەرزیە ناشکرێت تۆ بیوەسیێنی بڵێ ئیتر ئەمە بۆ کەس ناکەم ناکرێت. ئەمیش وایە ینی کەسەکە کە حەزەکە عملیاتێکی تەجمیلکا و حەزی پێیەتی خطوڕەتەکانی ئەزانێ بەڵام خۆی خاتە بەر ئەو خطوڕەتانە. بەڵێ وەکو چوری خطوڕەتی هەیە ئەکیید، یعنی لە هەمووی قورسترەوەیە کە بەشێک لەم چوریە لە کاتی ڕاکێشانەکە ئەمە بە ڕێگەی کانولا ئەوەی کە باوە پێڵەن شیشەکە بۆ مەکەی بەناو دەمارەکانە ئەڕۆ یەک پارچە چۆریە چێتە ناو خوێنی دەماری خوێنەکەیەوە مزعافاتی خراپ و ئەگەری لێکەوتەیە بێت هەتا گاتە ئەگەری مردنیش خوانەخوازە. بەڵام ئەمە ئەگەری ڕۆیانەکەی ئەوە نیە بڵێن هەموو نەخۆشێک کە ئەمەی کرد ئەمە دروست بێ. بەڵام یەکێکە لە ئەگەرە خراپەکانی بە تەئکیدی ئێمە قەت حەز ناکەین ئەم شتانە لەگەڵ نەخۆشەکانمانە ڕووبا، بەڵام لە دەسەڵاتی نە نەخۆشەکەیە نە دکتۆری نە دکتۆرەکەیە نە دکتۆری بەنجەکەیە ئەگەری ڕوویانی هەیە. ئەمە لەوەی کە لە هەمووی گەورەتر بێ مەلی بترسین. لە دوای ئەوە ئەکەوێتە سەر ئیلتیهاب وەکو ئیلتیهاباتی ئەو شوێنەی یا چەوریەکە بە تایبەت لە ئیشەکەی ئێمە کە نەخۆشێک یا ڕوخساری جوانکە تۆ گە لە ژێر تاقیمێکی مەزبوط و لە ژێر دژە بەکتریایەکی مەزبوط تا ئیشەکەی بۆ نەکەی ئەگەری ڕویانی ئیلتیهابی هەیە لە دەموچاوە بۆ نمونە نەخۆشەکە هاتوو بۆ جوانکاری لە ڕوخساریە تووشی ئیلتیهاب بێ لەوەچێ دەموچاوی هەر عەدم بێ بە تەواوەتی لەبەرئەوە ئیلتیهاب یەکێکە لەوانەی کە ئێمە لێ ترسین. حەساسیەت بە هەمان شێوە بۆ عیلاجانەی کە تۆ ئەیتێ بۆ بەنجی کە تۆ بۆ یەکەی ئەم ئەکامە خراپانە ئەگەری ڕویانی هەیە لە هەموو نەخۆشێکە کەس لێی دەرباز نابێت هیچ پزیشکێکیش لێی دەرباز نابێت. باشە باست لە دووبارە ژیانەوەی ئەو چەوریە کرد کە دانرێتەوە تاکێک چەوری جەستەی دەرهێنا و لە بەشێکی تری جەستەی دایناوەتەوە دوای ماوەیەک خواستی لە لاواز بوون هەیە بۆ نموونە ئەو ڕێکارانەی لاوازبوون و خۆپارێزی کە ئەیگرێتە بەر، ئەو چەورییەشی کە دانراوەتەوە ئەویش بە هەمان شێوە ئەتوێتەوە هاوشێوەی چەورەکانی دیکە؟ دەستت خۆش بێت پرسیارەکە مەزبووتە بەس ڕوونکردنەوەی زیاتری لەسەر بکەین ئەوەی ئەم کەسە کە ئەیخینە بابی ئەوەی کە ئیرشاداتی دوای دانانی چەورەکە چی بە نەخۆشەکە بڵین بۆ نمونە نەخۆشیە بۆ لامان ئەڵێ چەوری گواستنەوە مێ بۆ دەموچاو بکەم مەسەلەن ئێمە پێڵین ئەگەر تۆ کێش چەژمانی ڕابردوو خۆ کێشاوە لە بەینی کیلۆی بۆ دوو کیلۆ کەم و زیاو کردبێ کێشە نیە بەڵام ئەگەر سەیرەکەی لەسەر ڕێجیمی ئێستا مەیکە جارێ بە تەواوەتی کێشە دابەزێنە بگەرە حەدێکی سابت ئەو کاتە ئەتوانی چەورێکە دانیت ئیسفادەی زیاتری لەکەی یان بۆ نمونە نەخۆشکە قەرار یاو بیکات پێڵین ئەڵین پارێزگاری لە کێشە بکە ناڵین خۆ قەڵەوکە بەڵام پارێزگاری لە کێشە بکە چونکە لەگەڵ دابەزینی کێشە بەڵێ بەتەکی دیەم چەورێش دابەزێ. باشە بۆ ئەو کەسانەی بە تایبەتی ئەو دایکانی کە دوای چەند جارێک لە منداڵ بوون هەندێک جار لە مەنتیقەی ورگیاندا کێشەیان بۆ دروست دەبێت بە هەمان شێوە دەتوانرێت ئەم نەشتەرگەریان بۆ ئەنجام بدرێت هەمان سوودی ئەبێ وەکو بۆ تاکێکی ئاسایی بکرێت؟ بەڵێ ئەو کەسانی کە مەسەن حەملەکەن و یانی سکیان بووە سکپڕبوونیان کردووە زۆر ڕۆمانتی ئەەکەن ینی بەڕاستی ئەوە نییە تۆ بڵێ بە چوری ڕاکێشانەکە ئیتر نەجاتێ بێ نەخێر ئەوانە تەرەهولیان هەیە بڵین شلبوونەوەی پێستەکەیان هەیە پێویستیان بە جوانکارێکی تەواوی ورگە لەگەڵ ڕاکێشانی چورەکەی بیبڕێ وەکو پرسیارەکەی بەڕێزە بەڵێ پێویستی بە چوری ڕاکێشان هەر ئەبێت چونکە چوری تایە ئەگەر لە حاڵەتێکا بەس بڕینەکەی بۆ بکەی یەتەوە بۆ لا دەڵێ سەرمەعیدەم بۆ نمونە بەرزە ورگم هەر بە بەرزی ماوەتەوە بەس پێستە زیایەکەی نەماوە بەڵام ئەگەر هەردووکی بێ کۆ بکەی و کاتیشێکی مەزبووترە بێ هەشە لە کەسێ بۆ کەسێکی ترە گۆڕێ هەیە بەس چەورەکەی تایە بەزەبەت سێری پێستیەکەی ئەزانی کە بەشی ئەوەی تایە کە پێستەکە بگەڕێتەوە شۆڕی زۆر نیە ورگەکەی بەڵێ توانی بەس بە چۆری ڕاکێشانەکە ئیشەکەی بۆ حل کەی. ئەو کەسانی کە خۆیان کێشێکی کەمیان هەیە بەڵام خواستیان بە ئەنجامدانی ئەم نەشتەرگەریە هەیە بۆ نمونە هەندێک جار خواست لەسەر ئەوە هەیە قۆڵ یان قاچ یان ڕان قەڵەو بکرێت ئەم چەوریەی بۆ دابنرێت ئەو کەسانی کە خۆیان چەوریکی زۆر لە جەستەیانا نییە ئەتوانن چەوری کەسێکی کە بەکار بهێنن؟ ئەو کەسانی کە بە شێوەیەکی گشتی لاوازن یا زعیفن با بڵێن کە ڕوومانتیەکەم باسی چەوریەکەن یانی خۆمان پێین هەمورتاحین نازانین چەوریەکە لە کوێی دەربێنی وەکوی کە باویشە بڵێن نەخۆشەکە داواکە دکتۆر هی باڵم دەرکە دکتۆر هی ڕانم دەرکە تا ئێستا هیچ بەحسێک هیچ کتێبێک نەی سلمانەوە کە بڵێ چوری شوێنێ لە شوێنێکی تر باشتر هەمووی وەکو یەک وایە بەڵام بەشی ئەوە تەسەور کە ینی کەسە بۆ یاری کوڕ هەبوو یاری ئاسنی کردو بۆ نمونە هەموو جسمی ماسولکە بووە بەشی چەوریەکی کەم ئەتوانی دەرکەی بەڵام بۆ کۆی بەڕێز دامەژە پێ بڵێ باڵی پێ قەڵەوە کەم یا ڕان یا قاچ بۆ نمونە بە تەکیدی تیای نابێ بە تەکیدی ئەمە خۆمان بە نەخۆشەکە ئەڵین یعنی وەکو بۆ نمونە بچیتە شوێنێکەوە بتێ شتێ بکڕی بەشی ئەو پارە و پێ نەبێ عینە شت وایە ئەمیش بەشی ئەوە چەوری پێ نییە تا بتوانێ ئەوەی گەورەکە بەڵام کەسێک زۆر زۆر زەعیفیش بێ بەشێک هەر چەوری ئەتوانرێت دەربکرێ ئەگەر کەمیش بێ تا 40 50 سیسی لە شوێنێکا هەر پەیا بێ بۆ شوێنێکی کەم ئەتوانرێ بەکاربێنێ بەڵام ئەگەر کەسەکە لاواز بێت تاکید ناتوانێ حەجمی گەورەی شوێنی گەورەی پێ گەورە بکات. باشە یانی پرسیارەکە لێرە ئەوەیە دکتۆر ئەتوانێت چەوری کەسێکی کە بەکار بێنێ؟ وەکو کەسەکەی تر نەخێر بە هیچ جۆرێ لە ساسە ڕەوز دەکرێتەوە ئەمەلی ئیلتیهابی زۆرە کێشەی زۆر زۆرە و تا ئێستاش هیچ بەحسێک و هیچ کتێبێک نەیوتوە کە ئەتوانرێ کی کەسێکی تر بەکار بێن نەوەڵا بە هیچ جۆرێک کەسی هیچ کەسی تر بەکار زۆر باشە چەوری لە ڕوخسار دەرئەهێنرێت هەندێک جار ینی ئەم قسەیە ئەوترێتەوە لە نێو کچانا زۆرتر من لوتم گەورە نییە بەس تۆزێ چەوری زۆرە دەرهێنرێتەوە دکتۆر؟ وەکو دەرێنانی چەوری ئێمە کە نەشتەرگەری لوتەکەین بزەوت ئەوانەی کە لوتیان گۆشتنە پێستەکە هەڵینەوە چەوری لە ژێرە بەڵام تۆ توێ بەڕاستی بەشیش دەریبێنی یا بەشتێ دەرنایە ئەبێ. لە کاتی کردنەوەکە بە مەقەس یا بە ئالەتێکی تر ئەتوانرێ چەورەکەی بەشێکی کەم بکرێتەوە نەک زۆر تەنکیکەیتەوە بەڵام بەشێکی کەمترەکرێتەوە لە ڕوخسارە چەوری دەرێنان ئەوەی کە بکرێ ینی ئاکامی خراپی نەبێ و لێی نەترسین تەنها تەنها ژێر ملە ژێر ملە و بەشێکی ئەم سەویلگانە ژەتوانرێ ڕێکاری بۆ بکرێ وەکو وەکی ئێستا باوە بڵین تەکەنی تەکنیکی تەکساس بە چۆری ڕاکێشان یەکێکە لە نەتیجە هەرە زۆر باشەکان لە باتی ئەوی کە filler ی بۆ بکەی. زۆر باشە چەوریش بەکاردەهێنرێت بۆ ڕێککردنەوەی چەناگە و تەکساس و ئەمانە؟ چەوری وەکو وتم بۆ هەموو بەشێک بەکاریێت بەس بۆ چەناگە و تەکساس ئێمە لەگە چەوریانین زۆر جا بە نەخۆشەکانن چونکە چەوری وەکو خۆشە یعنی هەموو کەسێ بتوانێت هەستی پێ بکات چەوری نەرمە ئەو شوێنەس پێویستی بە شتێکی ڕەقە filler ەکە باشترە ئەو filler ێک کە بۆ تەکساس بەکارێ filler ێکە جۆرێکە quality ەکەی ڕەقە نەرم نییە لەبەرەوە چەورەکە زۆر جوان دەرناچێ ئەکرێت بەڵام جوان نیە بۆ نمونە ڕێکاری لوت یەکێکە لەوانەی کە من لەگەڵ چەوریام نەتیجەیەکی جوان تیاتی بۆ نمونە هەیە نەشتەگەری چەند جارەی بۆ کراوە ئێمە chance ێکی ئەومان نییە کە بتوانین ئەو لوتە جوان بکرێتەوە بەڵام کراوە ینی چەوریمان بۆ داناوە نەتیجەشی یاوە و خراپ نەبووە. تا شوێنەکە نەرم بێ بۆ چەورێکە باش باشە دکتۆر ئەم هەموو قسانی کە کردمان بۆ هەردوو ڕەگەز ڕاستە بێ بگومانوە بە تەکیدی بۆ هەردوو ڕەگەز ڕاستە هیچ جیاوازێکی نیە باشە لەگەڵ چوونە نێو تەمەنەوە یاخود هەڵکشانی تەمەن ئەم چەوریە هەندێک جار یانی گلەیی ئەوە ئەکرێ دائەشۆڕێت شۆڕ ئەبێتەوە ینی ئەم چەوریانی کە دەرەهێنرێت و دانرێتەوە مەترسی زیاتری ئەوەی لەسەرەکە شۆڕ بێتەوە؟ نەخێر خۆی لە ئەوڵەوە ئەم چەوریە کە ئەژی لە بیدایەت کە نەخۆشەکە چەورەکە دەست پێکا لە دوو هەفتەی یەکەمەوە بەشێکی ئەژی تا دوومان تا چوارمان لە چوارمان تا ساڵ وردە وردە چەوریانی کە تیایەتی گەشاکەن ئەو خانانەی کە باسمان کرد چەوری دروستەکات و گەشاکە بەڵام بە تێپەڕبوونی کات و تەمەن ئەم کەسەکە چێتە تەمەنەوە بەبێ ئەوەی چەوری کردبێت نەکردبێ ئەم دەموچاوی هەر شۆڕە بێتەوە ئەگەر چەوری کردبێ کەمتر شۆڕە بێتەوە ئەنی وەڵامەکەی تۆ نەخێر چەورێکە وای لێ ناکا پێستەکە شۆڕ بێتەوە بەڵام کە چووکە دەموچاوی شۆڕ بێتەوە هەستەکە کە ئی چەورەکەیە بەڵام نەخێر چەورەکە بە شێوەیەکی سروشتی لە دەموچاوی ئابێ و ژیانەوە ئەوەی کە منەمێ ئاماژەشی بێ من جگە لە قەبارەکەی کە ئەداتێ زۆربەی کەس کە چەورەکەی بۆ کێڵێ دکتۆر پێستیشم باش بوو ینی چکە ئەم خانانە یعنی بەڕاستی نزیکی دوانزە هۆرمۆنی گەشە دەرەیە ئەم هۆرمۆنانەش گەشە بە پێستەکەشیان جوانکاری پێستیش بەکارهێنرێت لە زۆر بوارە بەکارێ جاری وایە لە جومگەیە بەکارێ جاری وایە باسی هەموو بوارەکانمان بۆ بکەیت دکتۆر بە سپاسەوە بە شێوەیەکی گشتی وەکو پسپۆری خۆم بێمە هەر بۆ بواری جوانکاری بەکارێنین بە شێوەیەکی گشتی بەڵام پەیوەندیمان پێوەکرێ بەڕاستی ینی لە فەرعەکانی ترەوە بۆ نمونە لە بەشی ئێسک و شکاوی برادێکم لەم ئەخیرانە پەیوەندی پێوە کردم وتی ئێسخانێک بەیەکەوە نووساوە ئێسخانی باڵێتی ئەمێ بۆی جیاکەمەوە ئەگەر ئللا چوریەکی تێ نەکەیت لەم بینە ئەم دوو ئێسخانە بێکەوە نووسێتەوە ینی وەکو لەسەری خوێنە بۆتی ئێمە ژی تێ بکەین ماسولکی تێ بکەین هەرچی تێ بکەین دوایی فیوژ نەکاتەوە دوو ئێسخانە چورەکە باشترین ڕێگەیە پێوترێ vascularized fat graft ینی وەکو بە ملولەی خوێنەوە بۆی ئەبێ ئەو یەکێکە لەو بوارانەی کە بەکاریە بۆ نمونە لە بواری تر وەکو وتم جوانکاریەکانە شەرت نیە هەر بۆ قەبارە بێ هەیە بڵێ ڕوخسارم یا گۆنام گەورە بێ ڕوومەتم هەیە بۆ نمونە ئێمە بەکارمان هێنا باسی زۆر لەسەر کراوە شوێنی سوتاوی چۆریمان بۆ داناوە نەتیجەیەکی زۆر جوانی گۆڕی وەکۆی کە لێزەری بۆ بکە یا ئیشی تری بۆ بکە یا عملیاتی بۆ بکە هەر بە دانانێکی چوری نەتیجەیەکی زۆر باشی هەبووە. لەبەرئەوە چەوری لە تازەگەرییە لە 50 ساڵی ڕابردووە دەستکراوە بە بەکارهێنانی چەوری، هەتا ئێستەش زۆر شتی تر هەیە بۆی بەکاربێ بەڵام تا ئێستا نەدۆزرابێتەوە. کەواتە ئەتوانین بڵێین ئەو چەوریەی کە لە جەستەی ئێمە دەردەهێنرێت بەدیلێکە بۆ فلەر و بۆتۆکس دکتۆر؟ ئەتوانین بڵێین بۆ بۆتۆکس نا بە شێوەیەکی گشتی بەس بۆ فیلەر ئەتوانین بڵێین بەدیلە بەڵام بۆتۆکس بەدیلێکی تری نیە بۆتۆکس هەتا ئەو ماسولکەیە خاو نەکەیتەوە بۆ نمونە هەیە چرچی لە دەموچاوی هەیە ئەڵێ دکتۆر من حەزم لە شتی کاتی نییە چۆریم بۆ دانێ ئێمە بێت تێگەێنی ڕوونکردنەوەی زۆری بۆ کەین جار ینی سەرێشەشمان تووشە بێ بۆ ڕوونکردنەوەکە پێڵین ئەڵین بۆتۆکسەکە بەدیلی نیە تۆرە بێ بۆتۆکسەکە بکەی بۆی ماسوولکەکە نەجوڵێ کە نەجوڵا و کاتە چۆرێکە و دانا ئیسفادەی زیاتری لەکە لەبەرەوە بۆتۆکس و چۆری بێکەوە بەڵێ زۆر زۆر ئاساییە بۆتۆکسەکەی بۆ ئەکەی بۆی ماسولکەکە لە جوڵە بۆستێنێ دوایەوە چەوری دانی بۆ خەتی چاڵەکان بۆی قەبارەی باتێ و نەتیجەشی باشە بێت یا بەرەوە بەدیلی فیلەرە بەڵام بەدیلی بۆتۆکس نییە. باشە کەواتە با بزانین چەوری چۆن لە جوانکاری لێودا بەکارهێنرێت و کاتێکیش جوانکاری بۆ لێوەکرێت لە ڕێگەی چەوریەوە پێویستە کا چەنە چەوری لە جەسە دەبدرێ بۆ کەسێکە چەوریەکی کەمی هەبێ بە هەمان شێوە ڕاستە؟ بەڵێ چەورێکە بۆ نمونە نەخۆش هەبێت حەزکا فیلەری کردبێت لی بێزار بوو بێەوە چەند جارە دووباری کاتەوە حەزکا چەوری دانێ بەڵێ ڕوومان تێەکە چەورەکار وەکو هەموو ڕۆتینەکانی عملیاتەکانی چەوری دەرهێنان چەورەکەی بۆ دەرەکرێت لە ژێر تەوان. ئاماژەمان پێ نەیانی زۆربەی procedure ەکانی کە چوری دانانەوەیە لەژێر بەنجی خۆجێیا کرێ وەکو پێڵین بەنجی مۆزۆی ئەکرێ کێشەی نییە ئللا ئەگەر ئیشەکەی زۆر زۆر گەورە بێ نەخۆشەکە تەحملی ئەوەی نەبێ یعنی بەشێکی وا نەتوانێت کەسەکە تحملی و ئیشە گەورەیە بکە یا بۆ نمونە هەیە هەر چوری دانانەوەیکی بەسیتی دەم و چاویش لێ ترسیاڵێ دکتۆر من ئللا بە بەنجی عام حەزەکەم ئینا ئەکرێ بە بەنجی مەوزوعی لێویش یەکێکە لەوانە کە توانین بە بەنجی مەوزوعی بۆی بکەین ڕێژەیەکی کەم چوری دەرەکەی تقریبا 10 سیسی زۆریشی لێ زیابێت چەند سیسیەکی بۆ دائەنێی بەپێی خواستی کەسەکەیە، ئێمە عادەتەن پێی وترێ over correction لە چەوری دانانە لە حەدی خۆی زیاتری تی ئەکەین هەی دەموچاوەکە کە یە دوایی ڕاستەوخۆ لە ئێمە پێڵین ئەگە پێی نەڵین تووشی کێشە بین پێڵین ئەڵین زیاترە بۆ دانین بۆی کە بەشێکی نەژیا ئەو بەشی کە ئەژی تۆ ئیسفادەی لێ بکەیت. زۆر باشە دکتۆر بەکارهێنانی چەوری filler بۆتۆکس ئەم بابەتە جوانکاریانە لە داهاتوودا ئەگەر بۆ ڕوخسار بەکاربهێنرێت چ لە ڕوخساری خانمێک دەکات؟ هەندێک جار پرسیار لەوە لەسەرەوە دەکرێت بۆچی ڕوخسارەکە پیرتر دەرەکەوێت دوای ماوەیەک؟ ئەمانە کاریگەری ئەم شێوازە جوانکاریانن؟ کاریگەری من لەگەڵ ئەوانیم بە عکسی ئەوەم نەک بڵێم پسپۆرەکەی خۆمە چونکە تۆ ئەگەر بۆ نمونە بچووکترین شت دەست پێ بکەین وەکو بۆتۆکسێ ئەم کەسە بۆ چرچی دەموچاوی خصوصەتەن ناوچەوان ئەم کەسە بۆتۆکسەکە چەند جارە دووبارەی کاتەوە ماسوکەی لاوازە بێ کەسێکی تر هەمان چرچی لە ناوچەوانی هەبێ چەند جار دووبارەی نەکاتەوە ئەم لەگەڵ چووە تەمەنەوە لەگەڵ تەمەنی ئەما سەیری دەموچاوی ئەوەی کە بۆتۆکسەکەی کردووە زۆر زۆر گەنجتر دەرەکەوێت بە تەئکیدی بە تەئکیدی بە بێگومان وەکو بۆتۆکس کە بچووکترین شت باسی کەین filler یش ئاکامێکی خراپ بەجێ نایەڵێ دوای نەمانی لە شوێنەکەیە ئەگەر شتی باشە بەجێ نێڵێ شتی خراپ بەجێ نایەڵێ بەڵام لەگەڵتان بە نەکردنی filler ەکە لە زۆر کەسە زۆر زۆر باشترە وەک لەوەی کە دەموچاوی تێک بە بە شێوازێکی ناسروشتی و غێر تەبیعی بۆ یەکرێ تەبان ئەوانە ئاکامی خراپ لە شوێنی باشا دانەنرێ ئەمانە ئاکامی خراپ بەجێڵێ و دەموچاو بەکارهێنانی ئەمانە پێستی خانمان نامرێنێ پێستی چارەخواز نامرێنێ؟ نەخێر ئەمە ئیش لەسەر پێستەکە ناکە هیچیان ئیش لەسەر ژێر پێستەکەکە بۆ منە بۆتۆکس لەسەر ماسولکەکە ئیشەکە چورەکە لە کیفی چوری دەموچاوە ئیشەکە لە ژێر پێستی چوری ئیشەکە لە ژێر پێستا کە خۆی چوری تایە لەبەرەوە نەخێ لەسەر پێستەکە ئەگەر ئیسفادەی نەبێ زەرەری نیە. زۆر باشە دکتۆر چێنەر یاسین پسپۆری نەشتەرگەری جوانکاری و سوتاوی زۆر سپاس بۆی میوانی ئێمە بوویت. سپاس بۆ بەڕێزیشت. سپاس بۆی لەگەڵ. کاتێکی خۆش. خۆشەویستان یەکەم تەوەری بەیانی باش کوردستان بە میوانداری دکتۆر چێنەر پێشکەش کرا و چانێک وەردەگرین و دواتر لەگەڵتان بەردەوام.